والخوف والرجاء والتوكل والرغبة والرهبة والخشوع والخشية والإنابة والاستعانة والاستعاذة والاستغاثة والذبح والنذر وغير ذلك من أنواع العبادة التي أمر الله بها كلها لله تعالى وهل لوانا باران نو ترسو تكاكر دنو بشت بس دنو حس كردنو عرزو ترسو وەملکەچی و تەسلیم بوون و دررس و گەڕانەوە و پ دیمانبوونەوە و کۆمەکخوازی و هانابردن نەبەر و سربڕین و نەزر، وە جگە لەوانە جۆرەکانی خواپەرستی کەخوای گەورە فەرمانی پێکردوون هەمووی بۆ. دليل قوله تعالى وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا وبلغش لسر أو أو آيتيك أخوي يورد فرميت براسي مزكوتكان تايبتي خوان جالق الخوادى هاوارو هانابو كسيتر مبر فمن صرف منها شيئا لغير الله فهو مشتك كافر جاء أجر كسك هر يكِل لو برسنانا بوجل أخوان جنب أو أو كسم الشكوب والدليل قوله تعالى ومن يدعو مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون بلقش لسر أو أو آياتك اخوي فرميت ئەوەی لەگەڵ خوا داهانا بۆ خواەکی ت دەبات دەیپەرستێت هیچ بەڵگەییکیشی نییە لەسەر شیاوی ئەو پرسنا، ئەوە هەر لێ پررسینەوەی کار و کردداری لەلایەن پەروردگاریەوە دەیخۆ بێ باوەڕەکان هەرگیز بەختیار و ڕزگاریان نابێت و فلاحادس ئە دوعا مخل عیبادەوە لە فەرموودەیە داهاتووە، باران <applause> بَرِسْتُنَا والدليل قوله تعالى وقال ربكم ادعوني استجب لكم ان الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين وبلغش لسر او او اياتك خوي فرميت وبروردجار تان فرمويتي داوام وەێ بپارڕێنەوە منیش وەڵام چان دەدەمەوە بێگومان ئەوانەی خۆیان بە گەورە دەزانن و لەپەرستنم بە تەنیا بێگومان بە سەرشۆڕی و بە بچووکی دەچنە دۆزەخەوە بۆ دەلیل و خەفی قول وتەالە فەلا تەخافو و مۆخافوننی ئنگ کونت منین و بەڵگەی ترس ئەو ئاەتەیە کە دەفەرمێت، جاء قرب بهيزا لان مترسن لخون بترسن ودليل الرجاء قوله تعالى فمن كان يرجو لقاء ربي فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه احدا وبلغت كاكردن الرجاء او اتيك اینجا هەرکەچێک لە ئێوە عمێری بەگشتنی جیداری پەروردگاری خۆی هەبێ لە دو ڕۆژدا باکاری چاکە و کردەوەی دروست ئەنجام بدات وە لەپارستنی پەروەردگاری خۆیدا هیچ کەسێک نەکاتە ئاو داوهوبشی و ڕووپامایی نەکاتوەدللی و تەوەکلی قەلو تعاە وعال اللهی فتەەوەکلوئنگ کو مؤمینین و بەڵگەی پەناگرتن ئەتەەوەکل ئااتێک کەخوای گەورە دەفەرمێت وە دەبێت بۆ سەرکەوت نیشتەنها پشت بەخوا ببەستیت ئەگەر ئێوە بڕواداری ڕاستەقینەتان هەیە وە قەول و تعاە و مننیەچەەوەککەل علە الله فههوە حەز بوو و ئەو ئاەتە وه هەر کەسێک پشت بە خوا ببەستێت دوای بەکارهێنانی هۆکار ئەوە تەنیاخوای بەسە و کار وباری بۆ ئاسان دەکات.